بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانم لەگەڵتان دەبین بۆ تاوتوێکردنی پرسێکی گرنگ کە پرسی ئەمجاری نێو بەرنامەکە تایبەتە بە یاری کلاسیکۆ، ئایا لە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە کام یانەیان زیاتر ئامادەن بۆ یاری کلاسیکۆ؟ ئەم تەوەرە و ئامادەیی ئەم دوو تیپە و ئەگەری سەرکەوتنەکان و هەروەها بارودۆخی هەردوو تیپەکە لەگەڵ هاوکارم بڕیار تەها هەروەها لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر شیکەرەوەی وەرزشی دارەوان حەمە هاوڕێ ئەزیزمان لەگەڵمانە ئامادە ئەبێ. بە خۆشمەوە هەوڵ دەدەین گفتوگۆیەکی تێر و تەسەل بکەین کە ئێوەی بینەر تەواو ئامادەکاری بکەن بۆ بینینی یاری کلاسیکۆ ئەمە جگە لەوەی کە سبەیش پێش یاری کلاسیکۆ هاوکارم پەیامنێرمان حسێن محەممەد لە شاری هەولێرەوە بەرنمەیەکی تایبەتی تری دەبێت هەر تایبەت بە یاری کلاسیکۆ بڕیار سڵاوت لێبێت هەر تەوەری بەرنمەکە دواتر من خۆم دوای دارەوان و تۆ گفتوگۆی تەواوی لەسەر دەکەین و قسەی خۆمی لەسەر دەکەم، بەڵام با تەوەری بەرنامەکە بێتەوە بە پرسیار لای تۆ، سەرنجێکی سەرەتایی لەسەر ئامادەیی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە بۆ یاری کلاسیکۆ، هەروەها تەوقیتی یاری کلاسیکۆش لەم کاتەی ئێستەی خولە. دەست خۆش کاک محەمەد. لە ڕاستیدا لە دە ساڵی ڕابردوودا پێم وابێ ئەمە تاکە کلاسیکۆیە کە چ میدیاکارانی ناو ئیسپانیا چ میدیاکارانی جیهان بەگشتی و خودی هاندەرانیش چاوەڕێی کلاسیکۆیەکی زۆر باش و زۆر بەتام و چێژ ناکەن. ئەمەش هۆکارەکەی وەیە کە لە چەند ساڵی ڕابردوودا و لە چەند وەرزی ڕابردوودا ئەم دوویانەیە لە ئەستێرە خاڵی بوونەتەوانێ. هێدی هێدی ئەستێرەکانیان ماڵاواییان کردووە یاخود لە یانەکانیانە ڕۆشتن یان بە جۆرە جۆرەکان یانەکانیان فرۆشتوونی و لە دواتردا ئەستێرەی زۆر باش شوێنی ئەم ئەستێرانەیان نەگرتووەتەوە نموونەشمان هەیە لەوانە کریستیان ڕۆناڵدۆ لویس سوارێز لە بەرشەلۆنە و چاڤی نێستا لە هەر لە بەرشەلۆنە بۆیە پێم وابێ ئەم کلاسیکۆیە سەرەتا وەک ئەوەی کە پێشبینی ئەکرێت ئەو کلاسیکۆ زۆر بەهێزە نەبێت کە لە پێنج وەرز، لە شەش وەرز، لە حەو وەرزی ڕابردووە بینیومانە و چێژی تەواوەتی یاوە بە بینەر و لە هەمان کاتیشا کلاسیکۆ هەر گەورەیی خۆی هەیە واتە ناتوانین لە ئێستادا لە کلاسیکۆ کەم بکەینەوانێ ئەمە جگە لەوەی کلاسیکۆی ئیسپانیا ڕەهەندێکی سیاسی قووڵی هەیە بۆی کە کێشەی نێوان هەرێمی کەتەلۆنیا و حکومەتی ئیسپانیا بە تایبەتی تر کە لەم چەند ساڵی دواییدا هەرێمی کەتەلۆنیا بە جدی کاریان لەسەر ڕیفراندۆمێک کرد جیاواز لەم ڕیفراندۆمێک کە بەناو بەرپرسان ئێرە کردیان بۆیە جیاواز ڕەهەندە سیاسەکەشی وای کردووە کە کلاسیکۆ گەورەتر بێت ناسراوتر بێت گرنگی ئامادەن ئەم دوو تیپە بەڕای تۆ؟ بە بڕوای من ئامادەییان وەک پێویست نییە، هەردوو یانە گرفت و کێشەکانیان زۆرە، بەڵام دواجار ئێمە سێری کلاسیکۆیەکەین کە هەردوو یانە سیڕاعێکی قوڵ لە نێو یاریگادا کۆیان ئەکاتەوانێ و گڕوتینی خۆیان ئەبێ. باشە با سەرنجێکیش لە دارەوان وەرگرم و دواتر منیش سەرنجی خۆم بەم. دارەوان سەرەتا پاش بەخێراتنێ ئەمەوێ ئاگاداری ئەوە بی کە لە تەواوی بەرنامەکەیا لە گفتوگۆکانا لەگەڵمانا بی ڕەخنەیەک یا پێشنیازێک یاخود ئەوەتا لەسەر هەچ قسەیەک ئیشکالێ هەبوو یا قسەو هەبوو لەگەڵمانا بەردەوام بی لە گفتوگۆکەیا دانەبڕێی لێمان چاوەڕێی پرسیاری ئەمە بکەی ئەمە تێبینیەکی من بێ وەریگرە جگە لەوەش لێو دەپرسمەوە تەوقیتی یاری کلاسیکۆ و ئامادەیی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە بۆ یاری کلاسیکۆ لەگەڵ بەخێراتندا چۆن دەبینی؟ سەرەتا بە ناوی خوای گەورە دەست خۆش بی ستایلی بەرنامەکەم بینیوە پێشتر دەستان خۆش بی شتێکی جوانە بە دڵنیاییەوە ئێستا دەتوانم بڵێم لە کاتێکی باش نییە بۆ هەردوویانە بۆی ئەوەی کە هیچ ئیسکامێکیان ئامادە نینە بۆی کە کلاسیکۆیەکی وا گەورە ئەنجام بدەن بۆ ئەوەی کە هەردوویانە بە ئاستێکی خراپ تێدەپەڕن بەڵام دەکرێت تۆزەک بڵێین بارسا تۆزەک ڕێکترە لە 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 پێکهاتەوە لە ڕووی یاریکردنەوە لە ڕیال مەدرید بەڵام ڕیال مەدرید بە هیچ شێوەیەک ئامادە نییە بۆ یارێ بەڵام خۆی ئەنجامدانی کلاسیکۆ هەمووش بە هەموو هەموو جارێک دەتوانم بڵم جیاواز بووە ینی زۆر جار پێشبینی شتێک کراوە بەڵام پێشبینیەکان پێچەوانە بووتەوە بۆ چونکە یاریەکە جیاواز لەوە بووە کە ئەنجام درێت بۆیە ئەم کلاسیکۆش پێم وایە ینی ئەوەی کە پێشبینی دەکرێت کە کلاسیکۆیەکی سارد بێ و کلاسیکۆیەکی بەو شێوەیە بەڵام ڕەنگە پێچەوانەش دەربچێت کلاسیکۆیەکی زۆر بە چێژ دەربچێت. زۆر باشە. جا سەرەی منە سەرنجی خۆم بەم من پێم وایە یانی لەگەڵ ئەو پێشبینیانەیەوە هاوڕام کە باسی پێشبینی کلاسیکۆکەن بەداخەوە ئێستەی تۆپی پێ بەو جۆرەی لێهاتووە ئێمە ئەستێرەکان هاوکاریمان دەکەن لەوەی بینەری یاریەکان بین یاخود یاریە بە چێژەکان وامان لێکەن کە ئەو تیپانەی کە یاری بە چێژ پێشکەشەکەن وامان لێ بکەن کە بینەری یاریەکان بین بەڵام من وەکو خۆم تاکە هۆکارێکە لەبەردەمما ماوەتەوە کە سەیری یاری کلاسیکۆ کەم یانی من لە بەردەوام لە بەرنامەکانی شاوم وتووە من حەز دەکەم ئەگەر قسەیە بکەم یاخود ڕەخنە بێ یاخود زدی بینەرەکەم بێ حەزەکەم ئەو قسەیە بکەم بینەرەکە بۆ منی بوێ نەک شتێ بڵێم ئەو بەدڵی بێ منی بوێ منیش دەڵێم کە سبەی سەیری کلاسیکۆ دەکەم تاکە هۆکار مێسییە کە من بتوانم سەیری یاری کلاسیکۆ بکەم کە بەداخەوە لای من یاری ڕیاڵ مەدرید و بەرشلۆنە ئەو ئەهەمیەتەی نەماوە وەکو جاران چ ناوێکی گەورە بێ پێم وایە پێشتر ژەر ئیعلام هێندە گەورەی کردووە ئینا یاری کلاسیکۆ بەو شێوە نەبووە وەکو ئەم چەند ساڵەی ڕابردووی کە میسی و کریستیانۆ ڕۆناڵدۆ پێت وایە یاری تریش هەبێت لە ئاست ئەوە میسی و میسی چۆن؟ پێت وایە یاری دیکەش هەبێت لە ئاست گەورەی؟ زۆر یاری تر هەن من یاری لێڤەرپوڵ و مانچستەر یونایتدم زۆر لە یاری کلاسیکۆ پێ گەورەترە وەکو تەوەقوعی خۆم ڕەنگە هەڵە بم یاری دێربی میلانۆم زۆر پێ بەبێزترە لە یاری کلاسیکۆ یاری یۆڤانتۆس و میلانم زۆر پێ بەهێزترە لە یاری کلاسیکۆ ئەمە وەکو واقعی خۆم ئەمە باسی ئامادەبوونی میسی بەس و ڕۆناڵدۆ کاک ناکەم. محمد گرنگترین گرنگترینیش دەور دەبینی گرنگترین یاری کامە؟ گرنگترین؟ ئێستا بۆ نمونە تۆ کە کلاسیکۆ ئەنجام دەدرێت تەنانەت یاریزانەکانی کالچۆ یاریزانەکانی پریمەرلیگ بینەری یاریەکە دەبن یانی ئاخر لە دا تویتەر دارەوان تویت من ئەوەم دەکەن یانی تەواو نەکرد کە بڵێم ناتوانین بەو شێوەیە کە وەکو بڵێ بڵێم لە کلاسیکۆ کەم بکەینەوە. ئەوەم تەواو نەکرد بڵێم کە میسی و ڕۆناڵدۆ یانی کە کلاسیکۆیان بە ئاقارێکی ترا برد یانی من نەگەیشتبووم ئەوەی کە بڵێم ڕەنگە کلاسی من ناڵێم کلاسیکۆ گرنگ نییە لە گرنگیشی کەم ناکەم و بگرە یارییەکی زۆر زۆر گرنگە بەڵام پێم وایە میسی و ڕۆناڵدۆ هێندە کلاسیکۆیان گەورە کرد نەک ڕکابەری مێژووی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە بە تایبەتی بۆ بینەری ئێستەی تۆپی پێ یانی ئێمە قسە بۆ بینەرەکەین ڕاستە لە ڕووی تەئریخ و لە ڕووی بە ڕۆژنامەنووسی و لەم دڵنیایەوە ڕوانەوە بە فەرقی دڵنیایەوە. زۆرە. گوێم لێتە دارەوان. بەڵام بەڵام ئەنی بەڵام ئەوەی کە کلاسیکۆ ئەوەی کە کلاسیکۆی وا گەورە کردووە بڵێ ئەوها گرنگی کردووە لە هەموو جیهان دەتوانم بڵێم ئەو سراع مێژوویەیە یاخود ئەو ڕکابەریەی کە لە نێوان سیاسیەی کە لە کەتەلۆنیا هەیە و لە ئیسپانیا هەیە دەتوانم بڵێم ئەمە بەس ئێمە هۆکارێکی شیکردنەوەی سەرەکیە چونکە وەرزشییەکەین. یاریزانەکان دێن دەڕۆن ڕاهێنەرەکان دێن دەڕۆن بەڵام کلاسیکۆ هەر دەمێنێتەوە وەک خۆی کەواتە بە بەس قسەکانە هەتا نازم کلاسیکۆ دەنگەکەتان باش کلاسیکۆ هەر نایەت بۆ لای گرنگ من. یەمێنێتەوانێ کلاسیکۆ گرنگیشە نا ببورە بە کاک تەئکید داران گرنگی بەڵام من لە مەبەستی کاک محەمەد تێگەیشتم منیش هاوڕام لەگەڵی کە یاری دیکەش هەیە یانی وەکو ئەو بە چێژ بوو وەکو ئەو گرنگ بوو بەڵام لە ڕووی ئیعلامیەکەوانێ بەو جۆرە سپۆنسەری نەکراوە بە تایبەتی بەڵێ. لەم چەند ساڵەی دواییە کە کەناڵەکانی بین سپۆرتی عەرەبی لە لە عەرەبستانی سعودی لە مەنتیقەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەشێکی زۆری ئەفەریقا پەخشی یارەکانی هەیە زۆر زیاتر کاری لەسەر من کلاسیکۆ کرد ئەمە وای کرد بەراورد بە دێربی میلانۆ بەراورد بە من دێربی مان بەڵگەی قسەکانم بەوە ژێنمەوە ئێوە توانن ڕێژە وەرگرن ڕێژەی بینەری یاری کلاسیکۆ ڕێژەی گرنگی یاری کلاسیکۆ بەراوردی کەنەوە لەگەڵ ئامادەبوونی میسی و ڕۆناڵدۆیا لە یاری کلاسیکۆ ئەمە با بەڵگەی قسەکانی من بێ بەڵگەی سەرنجەکەی من بێ ئەگەر پێوەرەکە دابەزینی تیا نەبوو دابەزینی بەرچاو ئەو کاتە من بەرپرسیارەتی ئەم قسەیە لە ئەمە ئەستۆ لەسەر ئەگرم کلاسیکۆ ئەمە لەسەر کلاسیکۆ ئامادەکاری هەردوویانە حەز دەکەم لە خۆتەوە ئامادەکاری دەست پێ هەردوویان بکەین. من پێم وایە تەوقیتی یاری کلاسیکۆ زۆر پێشوەختە یانی بەرشەلۆنە بە تایبەت بەرشەلۆنە ئامادە نییە تیپەکەی لە چ ڕووێکەوە ئامادە نییە کومان هێشتا گۆڕانکارییەکە لەم تیپە یانی تۆ سەیری کە سێرجۆ دێستی هێناوە یەکەم تاقیکردنەوەی ئەم کوڕە لە کاتێکا بەرگریکاری باڵی ڕاستە هاتووەتە بەرگریکاری باڵی چەپ یارییەکە یانی بە زروفێکی سەخت هاتووەتە تاقیکردنەوە پیانیچ تا ئێستا تاقیکردنەوەی وەرنەگرتووە لە بەرشلۆنە کە ئەکتەرێکی نوێی ئەم پێگاتەیە کۆمانە. کۆ تەنها کۆتینۆیە کە دەرفەتێکی تەواوی وەرگرتووە هێشتا نەیتوانیوە یەعنی بە سابتی شوێنی سوارێز ڕەئس حەربە بکاتەوە لە بەرشلۆنەیە ئەمە جگە لەوەی کە هەستەکەم کومان ئەیەوێ وردە وردە کاریگەری ڕەئس حەربە هێرشبەری سەرەڕم لە بەرشلۆنەیە لایە یەعنی لە شێواز یاریکردنی کۆمانە ئەمە بەدیەکرێ کە کومان بیر لەوە بکاتەوانێ کە ڕەئس حەربە لە بەرشلۆنەیە لایە پشت بە هجومی وەهمی ببەستێ ئەمە وەکو کۆمان پێم وا نییە تەوقیتێکی باش بێ بۆ بەرشلۆنە. بۆ یاری کلاسیکۆ بەڵام ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید زیدان خۆی هۆکارە بۆی کە ڕیاڵ مەدریدی بەم بارودۆخە گەیانوە لەبەرئەوەی من یانی یەکێک لەو پرسیارانەی کە لێم کرابوو لە خودی خۆم پێشتر بۆچی ڕیاڵ مەدید بەم بارودۆخە گە ئەم ئەنجامە خراپانە بە ئایا پێرێز ئەیەوێ ئینتیقام لە زیدان بکاتەوانێ بەوەی کە پێشتر لەگەڵ ڕۆشتنی ڕۆناڵدۆیا ڕانەرایەتی ڕیاڵ مەدریدی بەجێهێشتووە وا گرێبەستی بۆ ناکا بەڵام نەخێر پێرێز بە هەموو شێوەیەک هاوکاری زێدانە نەک هاوکاری زێدان هاوکاری ڕیال مەدرید ئەکات. بڕیاردەری ئاخر وەکو خودی ئەو وەکو زیدان و پێرێز پرسیارەکەی لێ کردووم من ئەمە وەڵامی ئەوە خۆی کە تێکەڵ کاریگەریەکەش خاڵێک کەش هەیە کاک محەمەد دەبێ باسی بکەین. قسەی فەرموو خۆت بکە فەرموو دارەوان کاک تۆ دارەوان. مەوەستە کە سەرنجێک خاڵێک هەبێ تر قسەی هەیە خۆت کە بکە. ڕیال مەدرید نۆژەن کردنەوەی یاریگەی یاریگاکەی دەتوانم بڵێم کاریگەریی تەواوی لەسەر هەبووە چونکە پارەیەکی یەکجار زۆری سەرف کردووە، هیچ گرێبەستێکی ئەنجام نەداوە، ئەمەش دەتوانم بڵێم هۆکارێکی سەرەکییە بۆی کە ریال مەدرید بەو رۆژەی ئێستا گەیشت کە دەتوانم بڵێن ئەو ریال مەدریدە نییە کە هاندەران لێ چاوەڕێی ئەنجامی لێ بکەن یاخود چاوەڕێی نازناوی لێ بکەن لە سەرەتای وەرزەوە ریال مەدرید بەو شێوەیە بوو. یانی ئەوە شتێکی ڕوونە. دارەوان، بەس ڕۆنسیرۆ کە یەکێکە لە کەسە نزیکەکان لە یانەی ڕیاڵ مەدریدەوانێ خۆی باسی لەوە کردووە کە لە مێرکاتۆیا پێرێز هەلی بۆ زیدان ڕەخسانووە یانی ئامادە بووە بۆ زێدان ئەو گرێبەستەی کە داوای کە سنووردار بێ یانی گرێبەستێکی شیاو بێ ئەم ئامادەیە ئەنجامی با بۆ لەبەرئەوەی پێرێز لە خەزێنەی خۆی نۆژەنکردنەوە بۆ یاریگاکە ئەکا لە هەمان کاتدا ئەو یاریزانانەی کە ئەیفرۆشێ تۆ سەیرێکە یەعنی ڕیاڵ مەدرید سەرژمێرییەک کراوە لە بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و بەهۆی کەمکردنەوەی مووچەی یاریزانەکانی ڕیاڵ مەدریدە تا کۆتایی ئەم وەرزە بڕی 200 ملیۆن یۆرۆ دەگەڕێتەوە نێو خەزێنەی یانەکە. 200 ملیۆن یۆرۆ ئەگەر تۆ ئەم ڕێژەیە جگە لەو بودجەی کە تۆ تەرخانت کردووە بۆ یاریگا ڕێژەیەکیش لەم بودجەیە بەکارێنی هەر دەرفەتی ئەوەو هەیە یاریزان بکڕی بۆم تیپە یەعنی مەعقولیەتی تیا نیە زیدان ئەمە سەرنجی منە، ئەمە قەناعەتی منە، زیدان بڕیاردەری یەکەم بووە لەوەی کە هێچ مێرکاتۆیەک بۆ ریاڵ مەدرید نەکرێت، لەبەرئەوەی زیدان وا بیری کردۆتەوانێ کە تیپەکەی تەواو ئامادەیە بۆ رکابەریکردنی بردنەوەی نازناوەکان. ئەمە یانی من پەیوەستم کرد بە وەڵامی ئەو پرسیارەی کە ئایا پێرێز بیەوێت تۆڵە لە زیدان بکاتەوە لە بەرامبەر ئەو بەجێشتنە؟ نەخێر. من پێموایە زیدان خۆی بڕیاردەری ئەوە بووە کە هیچ مێرکاتۆیەک ئەنجام نەیا بۆ تیپەکە، بۆیە ریاڵ مەدرید هیچ میرکاتۆیەکی ئەنجام نەدا و دەبینین کەلێنێکی گەورەش لە پێکهاتەی ریاڵ مەدرید یەعنی بەسیترین شت دەستبەرداربوون لە ئەشرەف حەکیمی لە ئێستادا بە ریاڵ مەدریدەوە تەواو دیارە دەستبەرداربوون لە گاریس بێڵ و لە جەیمس رۆدریگێز لە کاتێکا ئامادەیی هازارد نییە لەم تیپەیا لە کاتێکا هێشتا باڵەکانە چ رۆدریگۆ چ ڤینیسیۆس جۆنیۆر چ ئەسینسۆ یەعنی ئەو کامڵبوونەیان وەرنەگرتووە تۆ ببنە یاریزانی سەرەکی ڕیاڵ مەدرید بەڵام لەبەرئەوە من پێم سەرڕای ئەمانەش تۆ وایە پێت وایە ڕیاڵ ئامادەترە؟ وەکو ئامادەیی بۆ یاری کلاسیکۆ من پێم وایە ڕیاڵ مەدرید تامەزرۆتری زیاتری بردنەوەی لە یاریە کلاسیکۆکانە بە حوکمی ئەوەی چەند ساڵی پێشووی بەرشلۆنە کە بەو باڵادەستی سەپاندوێتی بەسەر کلاسیکۆیا و ئەو سەرکەوتنانەی مێسی لە یانی من پێم وایە مێسی هۆکاری سەرەکی سەرکەوتنە بەردەوامەکانی بەرشلۆنە بۆ لە یاری کلاسیکۆی ئەگەرچی من ئاستی میسیم لەگەڵ کۆمانا هیچ بەدڵ نییە وەکو ناوی میسی وەکو خاوەنی زۆرترین باڵۆن دۆر وەکو ئەو ئەفسانە گەورەی تۆپی پێ من ئاستی میسیم هیچ لەگەڵ کۆمانا بەدڵ نییە بەڵام پێم وایە مێسی هۆکاری سەرکەوتنە بەردەوامەکانی بەرشلۆنە بووە نەک ئەوەی ئامادەتر بەڵام تامەزرۆیی ڕیاڵ مەدرید زیاترە بۆ بردنەوە لە یاری کلاسیکۆیا بەڵام ئەگەرچی چەند شتێ دواتر واکە دەچنە خاڵێک هەیە چەند شتێ خاڵێک هەیە واکە کاک محەمەد دەبێ باسی بکەین ڕیال مەدرید ڕیال مەدرید تاکە یانەیە دەتوانم بڵێم لە کلاسیکۆ یاخود لە خولی ئیسپانی لە زۆر جار لە ئاستی نزمەوە دەگاتە ئاستی بەرز بە تایبەتی لە کلاسیکۆکان یعنی ئەگەر کلاسیکۆی ناو سانتیاگۆ سەیرکەن کاتێک لەگە کیکیستین ڕیال مەدرید لە باردۆخەشی زۆر خراپ بوو یعنی منش لەگەڵ بۆچون و تۆم ڕیال مەدرید لەگەڵ ئەوەی کە ئاستی خراپترە یاخود دەتوانم بڵێم ئاستی بەو شێوەیە نییە وەکو بارسەلۆنە کە پێکهاتەکەی تۆزێک کاملترە یانی لە ڕووی هەم یەدەگەوە لە ڕووی هەم ئەو 11 یاریزانی کە یاری دەکەن یانی بەڵام ریال مەدید زۆر جار هەیە ئەو گڕوتینەی کە لە ریال مەدید هەیە لە یاریەک یاخود لە 90 خولەک پێشکەش دەکات زۆر باشترە لە بارسا بۆیە کەوابێ پێم وایە لەمایان ریال من و تۆ مەدید یانی هاوڕاین هەلی ریال بردنەوەی مەدرید زۆر زۆرە لە تامەزرۆترە بۆ لە بردنەوەی یاری کامپ نو. کلاسیکۆ. من هەر پێشم وایە ریال مەدرید ئامادەترە لە چەند ڕوویەکەوانەیە. بە دڵنیاییەوە. یەکێ لەوانە بۆ ئەگەر سەرتا لە دەرەوەی یاریگا دەست پێ بکەین لەم وەرزەیە و چەند وەرزێک ڕابردووتریش کارگێڕی بەرشەلۆنە بە کۆمەڵی کێشە و گرفتا ڕۆشتووە. ئەم کێشە و گرفتانەی کارگێڕی بەرشەلۆنە و و دەنگۆی دوورخستنەوەی بارتۆمیۆ لە پرۆسەیەکی دەنگدان و ڕاپرسییە، ئەونەی تر دۆخی یانەکەی شپرزە کردووە و ئێستا یاریزانەکانی بەرشەلۆنە خۆیان لە پرۆژەی یانەکەدا بە تەواوەتی نابیننەوە، هەتا ئەگەر گرێبەستێک پێشکەشی یاریزانێک کرێت دوور نییە بیری لێ بکاتەوە، بیر لە ڕۆشتن بکاتەوە، نموونەشمان میسی لەم هاوینەدا دەنگۆی ڕۆشتنی جوڵان تا چەند ڕاست بووە، تا چەند ویستێتی فشار بووبێ یان فشار نەبووبێت، ئەمە قسەیەکی دیکەیە، بەڵام تەواوی یاریزانەکانی دیکەی بەرشەلۆنە بەو جۆرە ئاسوودە نین لە یانەکە وەک چۆن یاریزانێکی ڕیاڵ مەدرید ئاسوودەیە، بۆیە ئەمەش واکە یاریزان لە نێو یاریگادا زۆر ئاسوودە نەبێت، زۆر بەرەو پێش نەچێت و ئەو ئامانجەی یانەکە ئێستا ڕوون نییە لە بەرشەلۆنە، واتە ئامانجی بەرشەلۆنە ڕوون نییە، بەڵام پێ دەڵێم ئامانجی ئەم وەرزەی ڕیاڵ مەدرید تا ئێستاش هەر خولی ئیسپانی ئامانجێتی و هەوڵیشی بۆ ئەدات، بۆیە پێم وابێت لە دەرەوی یاریگا بەرشەلۆنە کێشە و گرفتی ڕیاڵ مەدرید نییەتی و لەسەر ئاستی ئامادەکاری تیمیش بۆ یاری کلاسیکۆ پێم وابێ ڕیاڵ مەدرید هەنگاوێک لە پێش بەرشەلۆنەوەیە، لەبەر ئەوەی زێدان لەگەڵ یانەکەیا زۆر باش شارەزایە، چەند وەرزێک لەگەڵ ئەم یانەیەدا نازناوی بردۆتەوانێ، بەڵام بە پێچەوانەوە بەرشەلۆنە راهێنەر لە دوای راهێنەر گۆڕیوێتی، شێواز لەسەر شێواز ئەگۆڕدرێت، لە ڤاڵڤێردیەوە کە شێوازێکی تایبەتی هەبوو بۆ کیکیستین بۆ کورە شامیلە و تیکی تاکاکا، ئێستا کۆمان هاتووە هەر تا رادەیەک دەیەوێت پەیڕەوی ئەو شێوازە هۆڵندیە بکات، بۆیە ئیستیقرارێت و بەردەوامبوونی ئاست جێگیری تا ڕادەی لە ڕیال مەدرید زیاترە و زێدانیش لە یاریزانەکانەوە زۆر نزیکە، کۆمان بەم جۆرە نییە، زێدان ئەتوانێت وا لە یاریزانەکان بکات لە یاریگادا بەڵام بجەنگن، بەڵام بەڵام کاک بڕیار کۆمان لەگەڵ ئەوەش فەرموو ڕاستە کاک دارەوان. لە بەڵێ لەگەڵ ئەوەش کە باست کرد کە ڕاستە ڕیال مەدرید هەنگاوێک لە پێشترە بۆی کە ڕیال مەدرید ئەو یاریزانانە لەگەڵ زێدان دەتوانم بڵێم ئەگەر یاریەک زێدان بیەوێ بە شێوازێک یاری بە یاریزانەکان کە ورەی یاریزانەکان بەرز بکاتەوە زۆر بە ئاسانی ئەو کارە دەکات یعنی بینیمانە ئەو یاریانەی کە دوای کەرەنتینە ئەنجامیدا ئەوە وەکو بڵێ ڕاستیەکە دەردەکەوێت بەڵام ناشبێ ئەوە لەبیرکەن کە کومان ڕاهێنەرێکە لەوەتی هاتۆتە بەرسەلۆنا دەتوانم بڵێم ئەو شخصیەتی کە هەیەتی ئەو کەسایەتی کە لە ڕاهێنەرایەتی هەیەتی دەتوانم بڵێم تاڕادەیەکی باش سەپاندویەتی بەسەر تیپەکە یعنی ئەو تیپەی کە لەگەڵ ڤالڤێردی لەگەڵ کیکی سیتین هەیبوو ئەو شخصیەتە بەو شێوەیە نەبوو کە تیپەکە ئێستا بەڵام شێوازەکە گۆڕاوە گەلەوەش دەبێت باس لەوە بکەن کە کۆمەڵێک یاریزانی لاو ئێستا پشتیان پێدەبەستێت بە یاریزانێکی گرنگی تیپەکە دەستنیشان کراون وەکو ترینکاوە پێدریە فاتیە یعنی ئەمانە دەتوانم بڵێم ئاستیان بە زۆر بەرەو پێش چووە بەڵام ئەوەی کە کێشەی هەرە گەورەی بارسایە دەتوانم بڵێم لە بەرگری و لە ئیرتیکازە تا ئێستا کومان ئەوەی چارەسەر نەکردووە ئەگەر ئەمە بتوانێت چارەسەر بکات لە داهاتوو دەتوانم بڵێم تیپێکی زۆر تۆکمەی پێک دێنێت کە لە چەند ساڵی چەند ساڵی ڕابردوو تیپێکی وامان نەبینیوە. کاک دارەوان ئەمە ڕاستە لەوانەیە بڵێن ئەگەر دەرفەت بە کۆمان بدرێت و گرێبەستی بۆ بکرێت بەو شێوازەی کە خۆی ئەیەوێت هەرچەندە ئەستەمە لە سەرۆکایەتی بارتۆمیۆدا ڕاهێنەر ئەو دەسەڵاتەی هەبێت کە خۆی گرێبەست بکات و خۆی گرێبەستەکان یەکلای کاتەوە بەڵام بۆ یاری کلاسیکۆ من زیاتر کە مەبەستمە خاڵێکی جیاوازی دیکەش لە نێوان ئەم دوو ڕاهێنەرە ئەوەیە کە زێدان ئامادەترە بۆ ئەوەی کە کار لەسەر بەرشەلۆنە بکات واتە لەم چەند ڕۆژەی ڕابردوو کە پێش یاری کلاسیکۆ بووە، زێدان کاتێکی زۆرتری هەبووە بۆی کە کار لەسەر یانەی بەرشەلۆنە بکا و خاڵی لاواز و بەهێزی ئەم یانەیە شیکاری بکا لای خۆی لێکدانەوەی بۆ بکات و چۆن خاڵی بەهێزیان ڕابگرێت و چۆن خاڵی لاوازیان زەفەری پێ بەرێت بەڵام بە دڵنیاییەوە ئەیڵێم کاتەکە کۆمان مەبەستت چییە؟ مەبەستم لەوەیە کۆمان کێشەی ناو تیپەکەی خۆی هەیە واتە زێدان کێشەی یانی هەر لەگەڵ ئەوەی کە باسمان ئا کرد یانی کۆمان کێشە جارێ تەوقیتی کلاسیکۆ بۆ کومان باش نییە. دروستە واتە ئێستا کۆمان دەرفەتی ئەوەی نییە زۆر بەقەدەر زێدان بیر لە کلاسیکۆ بکاتەوانێ بۆ ڕیاڵ مەدرید واتە کۆمان نەخشە پلان و پلانەکانی بۆ ڕیاڵ مەدرید زۆر ڕێکخستنەوەی بەرشلۆنەیە لە کاتێکا ڕیاڵ مەدرید بە دامەزراوترە. دڵنیایی وانیە ڕیاڵ مەدرید ئێستا دامەزراوترە زێدان ئەوەی ئەتوانێت کار لەسەر کلاسیکۆ بکات چۆن بەرشلۆنە ڕابگرێت بەڵام کۆمان ئەو دەرفەتەی نەبووە و ئێستاش ناتوانێت ئەو کارە بکات بۆیە بەڵام ئێستا کۆمان هەوڵی ئەوە ئەدات چۆن پلانێک و نەخشە پلانێک دابنێت کە لەگەڵ یاریزانەکانیا بگونجێت. ئیزافەتەن بۆ قسەکانی تۆ و دارەوانیش یەکێک لە خاڵە بەهێزەکانی کۆمان ئەوەی کە من تێبینیم کردووە یانی کە پێی موعجیبم ئەوەیە کە کۆمان واتایەکی جوانی یاوە بە ڕاهێنەری بەرشلۆنە یانی پێشتر وەک ناوهێنانی ڕانەری بەرشلۆنە یاخود ڕانەری بەرشلۆنە هێندە ئەو قورساییەی نەبوو، بەڵام ئێستە من ئەوەی کە تێبینیم کردووە هەست دەکەم کۆمان قورسایی خۆی سەپاندووە بە تەواو بەسەر تەواوی یاریزانانی بەرشلۆنەیا کە ئەمە وەکو خاڵێکی بەهێزی کومان سەیرەکەم کە جیاوازە لە ڕانەرانی تر پێشتر یاریزان یانی ئەبینرا یاخود ئەوترا گەورەترە لە بەرشلۆنە بەس ئێستە ئەوەی کە تێبینی ئەکرێ لەگەڵ کومانا هەست ئەکرێ کۆمان کە ئەیەوێ دەسەڵاتی خۆی بەسەر بەرشلۆنەیا بسەپێنێ لە هەموو کەس گەورەتر بێ لەنێو. تیمی بەرشلۆنەیە ئەمە پەیوەستەکەم لە هەموو کەس گەورەتر ئاخر لە هەموو کەس سپۆرتی گەورەتر بێ. کەتەلۆنی ئەڵێ لە یاری ڕابردووە داوای لە میسی کردووە لەسەر کورسی یەدەک بێت سپۆرت نزیکە لە بەرشەلۆنەوانێ ئەڵێ میسی داواکەی ڕەت کردۆتەوانێ. من وەکو تێبینی ئەڵێم یانی وەکو ڕۆڵ بینینی میسی یانی ئەو سەلاحیەتەی میسی نابینم لە ساحەیە ئەو سەراحەت حوڕیەتەی وەکو چی میسی یانی ئەو حوڕیەتەی میسی لێدانی نابینم سزایە لە جێبەجێی شێوازی کردووە یاریکردنە. کەی بیوێ شوو لێدا بۆ گۆڵ ئەوە ناڵێم یانی ڕۆڵی میسی ڕۆڵی میسی ڕۆڵی لە میسی پلانی نەگۆڕاوە کومانە. بۆ هێرشبەری وەهمی؟ هۆ ڕۆڵی ئەخ من ئەوە ئەڵێم یانی میسی جاران زۆرترین گۆڵەکانی بەرشلۆنەی بەردەکەوێت ئێستا وا نییە ئێستا میسی لە گۆڵەکانی بەرشلۆنەیە هێندەی جاران ڕۆڵی نییە. ئەخر هێرشبەری وەهمی ئێ. ئەگەر سەرنج بەین لە فێرمینۆ لە لێڤەرپوڵ بە هەمان شێوەیە ئەخر واتە ئەمە فێرم چی ئەسەلمێنێ تەواوکەری ئەمە پلانەکەیە. ئەیسەلمێنێ ئەوەی کە ئێستا ئەوە نییە میسی باڵادەستی بەرشلۆنە بێ هەموو شتەکانی بەرشلۆنە بۆ خۆی قۆرخ کا یاخود ئەوەتا هەموو شتەکانی بەرشلۆنە سەرکەوتنی میسی بێ ئێستا ئەمە گۆڕاوە لە بەرشلۆنەیا کە ئەمە ئەفزەلیەتەکەی بۆ ڕانەر ئەگەڕێتەوە کە ئەمەی سەپاندووە بەسەر میسیا یانی خۆی ئەمە خاڵە گرنگەکەیە ئەمە جگە لەوەی کە من ئەو ئەمە جگە پرسیارێ بێ لەوەش بۆ کاک هەردوولا محەمەد خاڵێکی تریش هەیە هەر هەمان هەمان پشتگیری قسەکەی تۆ دەکا کە زۆر جار هەیە کومان ئەگەر سەیر کەی لە لە کاتی کۆنگرەی ڕۆژنامەوانی زۆر بە زۆر بە ڕاشکاوی قسە لەسەر بابەتەکان دەکا بە تایبەتی ئەگەر بابەتی گریزمان سەیر کەی یعنی زۆر بە بە ڕاشکاوی باسی کرد کوتی من ڕاهێنەریم من باشترینم بۆ تیپەکە دەوێ بۆ مەوزوعی مێسی یعنی پێم وانییە مێسی کێشەی نە لەگەڵ ڕاهێنەر بێ نە لەگەڵ تیپەکە بێ نە لەگەڵ خودی یاریزانێک بێت کێشەی مێسی لەگەڵ کارگێری و لەگەڵ بارتۆمیۆ و خودی کارگێڕی یانەکەیە ئەوە ڕاستە. شتێکی ڕوونە یعنی ئەگەر سەیرکی کومان بکەی تەنانەت لە کێشەی میسیش قسەیەکی وای نەکرد کە بە خراپە بەسەریدا بشکێتەوە پێم وایە یعنی کومان جگە لە مێسی دەتوانم بڵێم باڵادەستێکی باشی بەسەر تیپەکەیە تەنانەت ئەستێرەی هەرە گەورەی تیپەکە کە پیکێیە یاخود سێرجۆ ڕۆبەرتۆیە یان گریزمانە هەر یاریزانێکی ترە دەتوانم بڵێم ئێستا لە ژێر دەست لە ژێر بڕیاری کومانە پێم وایە چەند یاریەکی داهاتوش ئەگەر ئەلبا چاک بێتەوە سێرجی ڕۆبەرتۆ کە دەتوانم بڵێم لە زۆربەی یاریەکان سەرەکی بوو دەبێتە یەدەک دێست دەبێتە سەرەکی. واتە لەمەشا هاوڕاین کە کومان باڵادەستی بەسەر یاریزانانی بەرشلۆنەیا سەپانووە. بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە باڵادەستێکی زۆر باش هەیە و ڕەنجی داوەتە بەسەر تیپەکە چونکە ئەگەر سەیری ڕۆحیەتی یاریکردنی تیپەکە بکەیت زۆر بە ڕوونی دیارە. زۆر باشە پرسیارێک هاتووە بۆی کە بیکەم بە گفتوگۆیەک لەوەی کە ئایا سەرکەوتنی ڕیاڵ مەدرید یاخود بەرشەلۆنە پێوەرە بۆی کە ئاست و ئامانجی ئەم دوو تیپە لە وەرزی ئەمساڵا دەرکەوێ؟ ئاست و ئەنجامی ئەم تیپە نا بۆ ئەم وەرزە واتا براوەی کلاسیکۆ ئیتر بە نازناوێک شاد دەبێت بەڵام بردنەوەی کلاسیکۆ یاخود بردنەوەی یارییەک لەگەڵ یانەیەک کە کێبڕکێکارێکی مێژووییتە بەدڵنیایەوانێ لە ڕووی مەعنەوییەوانێ ئەو یانەیە وەک چۆن ڵێی شەحن ئەکاتەوە گڕوتینێکی پێ ئەبەخشێت بۆ تا سێ بۆ چوار یاری داهاتووش ئەتوانێت سوودی لێ وەربگرێت و لەسەر ئەو ڕیتمە یاری بکات بەڵام وەکو بڵێین بردنەوەی ئەگەر ڕیال مەدرید لە کلاسیکۆیا براوە بێت نازناوی خولی ئیسپانی یەکلایی کاتەوە نەخێر من لەگەڵ ئەوەیا نیم پێم وابێ ئەوە ڕاست نییە. دارەوان سەرنجی تۆ چییە؟ خۆی خۆی پێم وایە ئەنجامدانی کلاسیکۆ لە بەرژەوەندی تیپەکانە بۆ لە بەرژەوەندی دوو تیپە بۆ چونکە کاتێکی زووە دەتوانن قەرەبووی ئەم کلاسیکۆ واتە بکاتەوە. تاقیکردنەوەیەکی بەڵام باشە. کلاسیکۆ هەموو کاتێک دەتوانم بڵێم یەک تاقیکردنەوەیەکی باشە بەڵام بەو شێوەیە نییە کە بڵێی ئەو تیپە دەتوانێت بێتە پاڵەوان یاخود ئەو تیپە تەواو ئامادەیە بۆ ئەم وەرزە هیچیان ئامادە نین ئەم کلاسیکۆیش ئەنجام بدرێت پێم وایە ئەو کلاسیکۆ لەو کاتە کاتێکی باشە بۆ ئەوی کە تیپەکان زەختێکی زۆریان نەکەوێتە سەر بۆ یاریەکانی داهاتوو یعنی دەتوانن قەرەبوو بکەنەوە پێم وایە ئەگەر کلاسیکۆ درەنگتر بوایە ڕیال مەدرید لەم بارودۆخە بوایە زێدان دەبووە قوربانی کلاسیکۆ دوور دەخرایەوە ئەگەر شکستی هێنابا بەڵام لە ئێستادا ئەگەر پێموایە زێدان شکستیش بێنێ، زێدان هەر بەردەوام دەبێت لەگەڵ ریال مەدرید. زۆر باش. پێم وابێ یانی بۆ شکستی زێدان وەک ئەوەی کە کاک داروان باسی کرد زووە قسە لەسەر ئەمە بکرێت لەبەرئەوەی ریال مەدرید ئەزموونی هەیە لەگەڵ زێدانا چۆن بووە و دواتر کە زێدان واز هێناوە تیپەکە بە چ ئاقارێکا ڕۆشتووە بۆیە پێم وابێ جارێکی دیکە ریال مەدرید پەلە ناکات لەوەی کە ریال مەدرید بەبێ زێدان چۆن بەڕێوە ئەڕوات و کلاسیکۆش پێم وانییە بۆ زیدان کاتەکەی خراپ بێت کاتەکەی بۆ زیدان باشترە تاخو کۆمان بە تایبەتی کە پێشتریش ئاماژەم پێکرد ئێستا ئەگەر لە سەیری ناو یاریگاش بکەین یا تا سەیری ئامادەی تیمەکە بکەین کوالیتی یاریزانانی ریال مەدرید بە گشتی وەری بگری وەکو پێکهاتەکە. لە کوالیتی یاریزانانی بەرشەلۆنە باشترە و جێبەجێکردنی پلانی زێدان لەلایەن یاریزانەکانەوانێ ئاسانترە. لەسەر ئاستی هێڵی بەرگری، ئەگەر بێت و ڕامۆس یاری بکات وەک ئەوەی کە ئەمڕۆ ڕۆژنامەی مارکا باسی ئەکات، بە باشی مەشقەکانی کردووە و ئەگەر یێ یاری پێ بکات چەندێک لە کۆنگرە ڕۆژنامەوانەکە زێدان ئەڵێ ئەوە سەرکردەی ئێمەیە نایخەینە مەترسیەوە گەر بزانین پێکانەکەی بە تەواوی چاک نەبێت یاری پێ ناکەین بەڵام ئەگەر ڕامۆس یاری بکات وەکو سەرکردە وەکو قائید بەشێک لە کەموکورتیەکانی ڕیاڵ مەدرید و بەشێکی زۆری کەموکورتیەکانی ڕیاڵ مەدرید دائەپۆشێت وەک چۆن بینیمان بەرامبەر مانچستەر سیتی وەرزی ڕابردوو لە چامپیۆنزلیگ یاری نەکرد ڤاران کەوتە چەند هەڵەیەکەوانێ یاری ڕابردووش لە بەرامبەر شاختار لە چامپیۆنزلیگ ڤاران کەوتە هەڵەی دووەمەوانێ دوو یاری لەسەرێکی چامپیۆنزلیگ هەڵەی کردووە بەڵام یاریکردنی ڕامۆس هۆکارێک بووی کە ئەم هەڵانە کەم بێتەوانێ ئەمە بە واتای ئەوە نایە کە ڕامۆس بەرگریکارێکی پۆڵاینە من پێم وابێ ڕامۆس بەرگریکارێکی زۆر پۆڵاین نییە ئیتر هاندەر تا چەند لە من وەرەگرێت بە ڕق وەرێگرێ بە چ وەرگرێ من ڕاشکاوانە قسەی خۆم ئەکەم لەسەر ڕامۆس بەڵام بەرگریکارێکە سەرکردایەتی هێڵی دواوەکە وەک ڕێکخستن وەک گوڕوتین و لە هەمان کاتدا بەڵام بۆ ڕیاڵ بەرگریکارێکی مەدرید گۆڵکارە باشترینە. باشترینە بۆ ڕیاڵ مەدرید ڕەنگە لە لە چەندین کلاسیکا بە کارتی سوور کرابێتە دەرەوە زەڕبەی زۆری لە یانەکەی یاوە ئەمانە ئەمانە بە قسەیەکی دیکەیە بەلایەکی دیکەیە بەڵام یاریکردنی ڕامۆس بەشێ لەو کەلێنە دائەپۆشێت و ئێستاش کە ناچۆ یاری ئەکات لە شوێنی کارڤاخاڵ ئەمە ڕەنگە وەکو خاڵی لاواز بۆ ڕیال مەدرید لە چامپیۆنزلیگەکە یاری بە مێندی کرد زیدان یعنی بە جدی من متمانەبوونی زیدانم بە یاریزانە فەڕەنسیەکان زۆر پێ عونسوڕیە یعنی پێم وابێت خاڵێکی بووە خاڵی لاواز یعنی مێندی لە چەندین هێرشا کە بەشداری کرد نەیتوانی لەمسەی کۆتایی بە شێوەیەکی زۆر باش بدات. تۆ مەعقولیەتی تیا نیە تۆ تەجروبەی پێشتر تەجروبەی ناچۆ هەیە تەجروبەی لوکاس ڤاسکێس هەبووە لە بەرگریکاری باڵی ڕاست ئێستا هاتووی فێرلاند مێندی ئەخەیتە بەرگریکاری ئەمەوێ لێرە لای باسی ڕاست. ئەمە بکەم ئەم خاڵەی کە کارڤاخاڵ پێکانی و یاری ناکات مێندی سەرکەوتوو نەبوو لەو شوێنە لە شاختە لە یاریگەی شاختارە بۆیە دوو بژاردە هەیە ناچۆ یاری بکات لە ڕووی هێرشبەریەوە ڕیال مەدرید ناتوانێت وەک پێویست بێت لە باڵەکانەوانێ ئەگەر ڤاسکێسیش یاری کات لە ڕووی بەرگریەوانێ زۆر باش نابێت بۆیە ئەگەر ناچۆ یاری کات ڤاسکێز ئەبێت بەرگریکاری باڵی ڕاست بێت و چوار بەرگریکار سێ ناوەند سێ هێرشبەر یاری بکات، ڤاسکێز یەکێک بێت لە هێرشبەرەکان بۆ ئەوەی هاوکاری ناچۆ بکات لە بەرگریش و و لە هێرشبەریش هاوکاری ریال مەدرید بکات بەم شێوە پلانی بە حوکمی خێراییەکەی. بە حوکمی خێرایەکەی و حوکمی کە ئەزموونیشی هەیە لەو شێوازە یاریکردنە بەم شێوەیە پلانی یاریکردنی زێدان باشتر ئەبێت لەناو یاریگادا بەڵام ئەگەر ناچۆ یاری بکات و ڤاسکێز یاری نەکات لێرە حەلی دووەم ئەوەیە کە ڤاڵڤێردی لە ناوەندا یاری کرد، لەوەی ڤاڵڤێردی یاریزانێکی جۆکەرە، توانای لە باڵەکانیشا وەکو هێرشبەر تا ڕادەیەک دەرکەوێت، توانای وەکو بەرگریکار، وەکو ناوەندی بەرگریی، وەکو ناوەندێکی هێرشبەریش یاری بکات، لەم حاڵەتەیا پلانە نەخشە پلانی زێدان لە ئەبێ بە چوار، سێ، یەک، دوو، واتە ڕاستەکەی ئەگەر ڕاستر بڵێین چوار چوار دوو ئەکات، ڤاڵڤێردی چەند بەس ئەرکێکی بە لە یاریگادا شێوازێکی پێ تر. ئەسپێررێت، بۆیە لەم حاڵەتەیا ڕامۆس ئەتوانێت کەموکورتەکە داپۆشێت، لەو زۆر حاڵەتەشا باشە. بژاردەی دەستی زێدان زیاترە بۆی کە زۆر پلانەکەی باشە بگونجێنێت. دارەوان ئەگەر ئێستا من خۆشم بینەری ئەم بەرنامەیە بوومایە بە گفتوگۆکانی خۆشمەوانێ ڕیاڵ مەدرید لە شکستی قادش و لە شکستی شاختار دۆنێتسیکەوە هاتووە بۆ یاری کلاسیکۆ یانی تەقریبەن هەمووشمان هاوڕا بووین لەسەرەوەی کە ڕیاڵ مەدرید تامەزرۆترە بۆ یاری کلاسیکۆ بۆ ئەم گەشبینیە بە ڕیاڵ مەدریدەوە دیارە بۆ ئەی چاوەڕێی چی لە بەرشلۆنە بکەین ئەی بەرشلۆنە مەعقولیەتی تیایە ئەو ئاستەی پێشکەش کردووە یاخود بەتایبەتی ڕەتدانەوەی کارتێکی سوور لە یاریەکەیان لە چامپیۆنزلیگ کە دواتر توانیان باڵادەستی زیاتر بەسەر یاریگادا بسەپێنن بۆ ئەم گەشبینیانە بە بەرشلۆنەوە دیار نیە تەنانەت من خۆم لەناو هاندەرانی ئێمە بۆ بینەر قسەکەین لەناو بینەران و هاندەرانی بەرشلۆنەیام ئەم گەشبینیە بە بەرشلۆنەوە نابینرێت بۆ؟ خۆی ئەو بارودۆخەی بەسەر بارسا هاتووە دەتوانم بڵێم تا ئێستا بەری نەداوە وەکو ئەوەی کە ئەو شکستە گەورەی بەرامبەر بایرن تا ئێستا ئەو ڕەنگدانەوەی لە تیپەکە هەیە یعنی تا ئێستا پێشبینی دەکرێت لە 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 کۆتا خولەکەکان یاخود لە 20 خولەکی کۆتایی تیپەکە گۆلی لێ تۆمار کرێت بە ئاسانی گۆلی لێ تۆمار دەکرێت ینی بەرگریکردنی کە جیرارد پیکێ ڕاستە تا ئێستا باشە بەس بەڵام بەو شێوەیە نییە کە هاندەران چاوەڕوان دەکەن ینی لە هەمان کاتدا پێکانی ئەلبا و سێرجی ڕۆبۆرتۆش خۆمان دەزانین چ ئاستێکی هەیە و لە هەمان کاتدا بۆسکەس یعنی ئەمانە وا لێ دەکات کە هاندەران تا ئێستا تا ئێستا بەو شێوەیە وەکو بڵێ پێشبینی نەکەن یاریەکە باتەوە پێش پێشبینی کردنی ڕیال مەدرید بە بردنەوە یاخود گەشبینی گەشبین بێت کە لە بردنەوە ئەنجامدات ئەوەیە کە دەتوانم بڵێم ڕیال مەدرید تووشی بارودۆخێک هاتووە دوو شکست لە دوای یەک و کۆمەڵێک زەختی لەسەرە، دەتوانم بڵێم وا دەکات کە بە شێوازێک بە بڕوا بەخۆبوونە یاری بکات بە کلاسیکۆ ئەو قۆناغە ئەو بارودۆخە ئێستا لەسەریەتی گۆڕانکاری بەسەردا بینی یعنی تەنانەت زێدان یەکەم قسەی لە کۆنگرەی ڕۆژنامەوانی ئەمڕۆ باس لەوە کرد دەبێت دوای دوو شکست ئەمە بتوانین بارودۆخەکە پێچەوانە بکەینەوە بۆی کە سەرکەوتن بەدەست بێنین یعنی زۆر جار هەبووە کلاسیکۆ ڕەنگدانەوەی هەبووە بۆ چەندین یاری یاخود بۆی کە بەدەستنانی لالیگا یعنی ئەوەی کە وەرزی ڕابردوو بینیمان ڕیال مەدید دوای کلاسیکۆ گۆڕانکاریی زۆر ئەمە زۆر ئەمە بەسەر ئەو ئاستی وتەی تیپەکەدا هات. دارەوان ئەمە بەڵام زیاتر نابێ ئەمەش سەلمێنەری ئەو وتەی زیدانە کە خۆی باس لەوە ئەکا ڕیاڵ مەدرید یانەی مێژووە شانازی بە ڕانەرایەتیکردنی ڕیاڵ مەدریدەوە کەم واتە ڕیاڵ مەدرید وەرزشیترین یانەیە واقیعیترین یانەیە لە ڕووی کاردانەوەکانەوە. بە دڵنیایەوە ڕیال مەدید لە ڕووی کاردانەوە زۆر زۆر بەهێزە یانی زۆر جار لە کلاسیکۆ بینیمانە یاخود لە یاری گەڕانەوەی لە چامپیۆزیک یان لە یاریە کۆتاییەکان چامپیۆزیک دەتوانم بڵێم ڕیال مەدید تیپێکە ینی لە سەرتاشەوە باسم کرد لە دەتوانێت لە سفرەوە یاخود لە ئاستێکی نزمەوە بچێتە ئاستێکی بەرز و بچێتە هەشت ینی بتوانێت گۆڵ تۆمارکات بتوانێت یاریەکە باتەوە بۆیە ئەو ئەو ئەنجامدانی ئەو یاریانە و ئەو ئاستە لە 90 خولەک وات لێ دەکات کە بڵێی ریال مەدید گەشبینترە یاخود ریال مەدید بە گڕوتینەوە یاری دەکات، بەڵام نابێ ئەوەش لەبیر بکەین بارسا راستە بەبێ هێرشبەر یاری دەکات، بەڵام لە رووی بوونی یاریزانەوە لە رووی تاکی یاریزانەوە دەتوانم بڵێم هێلی پێشەوە زۆر لە ریال مەدید باشترە. لەگەڵ کاک بڕیار هاوڕام لە گۆڵپارێز و بەرگری ریال مەدید باشترە، بەڵام لە هێڵەکانی تر دەتوانم بڵێم بارسا لە ڕووی تاکەوە یاریزانی زۆر باشتری هەیە، بەڵام تا ئێستا بەو شێوەی دەرنەکەوتوون، بەڵام ڕەنگە لە کلاسیکۆ خۆیان بسەلمێنن، یانی خاڵێکی تریش هەیە زۆر زۆر گرنگە حەز دەکەم باسی بکەم ئەوەیە کە ئێستا یاریزانەکانی بارسا دەتوانم بڵێم کۆمەڵێک یاریزانی ئاست بەرزی هەیە ڕازین بە یەدەک، یانی ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە، یانی پیدری یاخود ترینکاو ئەوانە ئاستێکی بەرز پێشکەش دەکەن یاخود دێمبلی یان فاتی بەڵام ئامادەن لەسەر کورسی یەدەگ دابنیشن یاخود لە تەمەنا دەکەن کە چەند خولەکێک یاری بکەن، ئەمە خاڵێکی گرنگە بۆی کە زەخت لەسەر راهێنەر دروست نەکات بۆی کە پێکهاتەیەک دابنێت کە پێکهاتەیەکی گونجاو بێت بۆ یارییەکان، پێموایە ئەوە خاڵێکی ئیجابی زۆر زۆر باشە بۆ بارسا. دەست خۆش کاکە دارەوان ئەوە ئێستا چەند comment ێک لە ڕێگەی social media وە هاتووە مەوێت سەرنجیان بخەمە سەر کاک محەمەد ئەڵێت ڕیال مەدرید باجی ڕۆشتنی کریستیانۆ ئەدات پێمان وابێ لە چەند وەرزی ڕابردوو ئەمە پێوی دیارە کاک ڕامین ئەڵێ هیچیان وەکو پێویست نین، هیچ یانەیەکیان وەک پێویست نین، بەڵام بارسا بە دوو هەنگاو لە پێشترە، هەم پێکهاتەکەی ئامادەترە و هەم یاریگای خۆیەتی، پێم وابێ لەو خاڵەیا دروستە، یاریگای کامپ نۆ گرفت بۆ ریال مەدرید تا ڕادەیە دروست دەکات، بەڵام نەبوونی هاندەریش ئەوە کەم ئەکاتەوانێ، واتە ئێستا هاندەرێک لە ڕابردووا بینیمانە یاریگای کامپ نۆ 90 هەزار هاندەر پاڵپشتی لە بەرشلۆنە کردووە، بەڵام ئێستا لە یاریگادا نییە. کاکە شاباز دەڵێت ریال مەدرید یاریزانە پێکراوەکانی بگەڕێتەوە دۆخی باشترە بێت، ڕامۆس لە لیستەکایە و مەشقی کردووە و پێچێت یاری بکات، بەڵام کارڤاخاڵ یاری ناکات. کاک فاخر پرسیارێکی کردووە، ئەڵێ هێڵی بەرگری ریال مەدرید بەم خراپیە بمێنێتەوانێ لە چامپیۆنزلیگ شکستی گەورە تۆمار ناکات؟ ئێستا من ئەمە کامیان بۆ من بوو؟ ئەم پرسیارەی کۆتایی بۆ تۆ، ئەوانی تر تەنها سەرنج بوو، بۆچوونی خۆیان بوو، ڕۆناڵدۆکەش هەر بۆچوون بوو. ئەمەی کۆتایی کاک فاخر کە ئاماژەی پێکردووە پرسیارێکە، ئەڵێت هێڵی بەرگری ریال مەدرید خراپە، ئەگەر بەم خراپیە بەردەوام بێت لە چامپیۆنزلیگ شکستی گەورە تۆمار ناکات؟ حەزم خۆت تۆ خۆت وەڵام بدەیتەوە. بە دڵنیاییەوە یانی ریال مەدرید من پێم وایە یانی ئەو طموحەی ریال مەدرید لە یەکەم یاریە کە دەرکەوت یانی تۆ ئێستا ئێمە یاریەکمان بینیوە من من بەرنامەکانی رابردووش ئەوم وتووە بەداخەوە بارودۆخی ڤایرۆسی کۆرۆنا یانی بە جدی سەری لێ تێگا زڕوفی یاریەکان نەوە خولەک بۆ نەوە خولەکی ترە گۆڕێ ڕیاڵ مەدریدی، بەرشلۆنەی، لیڤەرپوڵی، مانچستەر سیتی، میلانی، هیلاس ڤیرۆنای گوێ بەوە نایە 90 خولەک 90 خولەک یاریەکان ئاقاریە گۆڕێ یانی من زۆر من من پێم وایە دۆخی سابت دوای نییە. کۆرۆنا دوای کۆرۆنا تۆپی پێ زۆر گۆڕانی بەسەر هاتووە ئەگەر پێشتر ئێمە کلاسیکۆ یانی زۆر بەرچاو ڕوون بووین لە کلاسیکۆکانە زۆر بەرچاو ڕوون بووین لە هەر یاریەکی تر ساڵی یەک ئەنجامی چاوەڕوان نەکراومان نەبینی لە خولەکە ساڵی دوو ئەنجامی چاوەڕوان نەکراومان نەبینی بەڵام ئێستا سەرەتای وەرزە لە هەموو خولەکانا ئەنجامی چاوەڕوان نەکراوە بینی بە چامپیۆنز لیگیشەوە یانی چامپیۆنز لیگیش ڕاستە ئەنجامی تیا تۆ تا ڕادێک تیپە گەورەکان بردویانەتەوە بەڵام ئەوتا ڕیاڵ مەدرید کە عشقی چامپیۆنز لیگە ڕیاڵ مەدرید کە یانەی چامپیۆنز لیگە هەر یەکەم لەگەڵ یاریە لە قسەکەی یاریگای تۆ خۆی بە کاک محەممەد شاختارە یانی دۆڕێ. ئێستا ئەو چەند چەند یاریەک لە خولەکان ڕۆشتووە تا ئێستا یانەکمان نەتبینیوە کە هیچ یاریەکی نەدۆڕاندبێ هەموو یاریەکی یاریەکی دۆڕاندووە یانی. میلان میلان نەبێت. میلان. وەستا میلان. میلانمان بیرچوو بەڵام زۆربەی یانەکان تر وایە وایە بەڵام میلان لە دوای کۆرۆناوە لەگەڵ ئیبراهیمۆڤیچ جیاوازە یانی قسەی لەسەر ناکرێت. باشە یانی مەبەستم لەوەیە من ڕیاڵ مەدرید کەلێنێکی گەورە هەیە لە هێڵی بەرگری یانی ڤاران دوو یانی ڤاران لە دوای مۆندیالی 2018 و کوڕە 180 پلە لای من گۆڕا. لە سەردەمی لۆ لە سەردەمی لۆپتیگیوانە کە لۆپتیگی من پێم وایە لە دوای نەک لۆپیتیگی بە ئامانج بگرم بەڵام لە دوای مۆندیالی 2018 و تەنانەت لە ئاستی لەسەر لەسەر هەڵبژاردەی فەڕەنساش لە ئاستی هەڵبژاردەی فەڕەنساشا ڤاران گۆڕانکارییەکی زۆر یانی من پێشتریش لەگەڵ ڕۆناڵدۆیا کە کاتێ ڕۆناڵدۆ ڕۆی ئەوەم باس کرد تۆ قورسە تیپێک سێ ساڵ یانی ڤاسکێز پاڵەوانی چامپیۆنزلیگ بێ ئیسکۆ پاڵەوانی چامپیۆنزلیگ بێ ڤاران پێشتر پاڵەوانی چامپیۆنزلیگ بێ کارفاخاڵ تا حەدێ باش بووە پاڵەوانی چامپیۆنزلیگ بێ ئەم یاریزانانە قورسە ساڵی داهاتوو بمێننەوانێ و تموحیان بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ بێ بۆ لەو ئاستەیا نین کە ئەم تموحەیان هەبێ لەبەرئەوە نازناوەکانی ڕیاڵ مەدرید کە لەگەڵ ڕۆناڵدۆیا بەدەستی هێنا غروریەکی بۆ یاریزانەکانی ڕیاڵ مەدرید وەرگرت کە تا ئێستەش نەیانتوانیوە ئەم تیپە لەم غروریەتە بێتە خوارەوانێ یەعنی مەعقولیەتی تیا نیە ڕیاڵ مەدرید تا ئێستەش خاوەنی ڤاسکێز بێ ڕیاڵ مەدرید تا ئێستەش خاوەنی ئیسکۆ بێ کە لەلایەن زیدانەوە بە من ڕەخنە لە ئاستی ئیسکۆ ناگرم یاریزانێکی زۆر باشە بەڵام بەم شێوازە لە ڕیاڵ مەدریدا بەردەوامە یاخود میلیتاوی هێناوە دەرفەتی یاریکردنی یۆڤیچی هێناوە کەس نازانێ خەریکی چیە یانی هێندە هێندە ئەم کوڕەی داڕزانووە یۆڤیچ بەڵام خۆشی بەشێ بەرپرسیارەتی ئەکەوێتە ئەستۆ. چۆن؟ بەشێ لە بەرپرسیارەتی ئەکەوێتە سەر لای لۆکایۆڤیچ خۆی هەتا کە بەو ئاستەوە دەرەکەوێت. تۆ کە دەرفەتی یاریکردنت نەبێ کە دەرفەتی یانی ئێستا بۆ نمونە کۆتینۆ کۆتینۆ هەموومان تەجروبەی یاریکردنی کۆتینۆمان بینی لە بەرشلۆنە زانیمان کۆتینۆ چی کردووە یانی لە چەند مەرکەز یاری پێکرد ڤاڵڤێردی بینیمان چی کردووە پاش تەجروبەیەکی دەرفەتدانێکی کەمتر لە یاریکردن بەڵام بەردەوامی یاریکردن لە بایرن یانی ئەگەر لەگەڵ بایرنە کەمن ئەو یاریانەی کە کۆتینۆر بەشداری نەکردێ وەکو یاریزانی یەدەگ هەر بەشداری کردووە ئەمە زۆر گرنگە بۆ یاریزان کە بتوانێت بەشداری کا لەبەرەوە بەڵێ من پێم وایە ئەگەر ڕیاڵ مەدرید گۆڕانکاری نەکا ئەگەر ڕیاڵ مەدرید زلەیەکی بەر نەکەوێ بۆ ئەم تیپە یانی ئەمانە بە زلە وەرنەگرێ دۆڕان بە قاتش و دۆڕان بە شاختار لە نێو یاریگای خۆیان لە چامپیۆنزلیگ پێم وایە باجێکی قورسە لە کۆتایی وەرز. هەر لە بەرنامەی ڕیال مەدریدیش چەند بەرنامەی پێش ئێستا هەر ئەو پرسیارە کرابوو ئاماژەم پێکرد ڕیال مەدرید پێکهاتەکەی بۆ لالیگا ئامادەیە بەڵام پێکهاتەکەی بۆ چامپیۆنزلیگ قورسە بگاتە چوارگۆشەی زێڕینیش با لەسەر چامپیۆنزلیگ و ڕیال مەدرید زۆر نەمێنینەوە لەسەر کلاسیکۆ بێت لەبەرئەوەی کە بەڵام تایبەتە کاک بە بڕیار کلاسیکۆ ئەو فەرموو پێکهاتەی کاکە ڕیال داروان. مەدرید دەتوانم بڵێم بۆ لالیگاش ئامادە نییە بەڵام بەهۆی ئامادە نەبوونی بارسا و ئاتلێتیکۆ دروستە مەدرید و منیش هەمان یانەکانی تر تێبینیم هەیە هەتا کە ئامادەیە ئەگەرنا ئەو پێکهاتەی ئێستا ڕکابەرەکانی ڕیال لەو مەدرید باشتر ئامادە نین. بۆ بۆ بەدڵنیاییەوە ڕکابەرەکانی خراپن ئەگەرنا ئەو پێکهاتەی ڕیال مەدرید دەتوانم بڵێم پێکهاتەیەکی ئامادە نییە بۆ لالیگاش بە تایبەتی لە هێڵی پێشەوە یانی بەو پێکهاتەیە ناتوانانی هیچ بکەیت چکە تو یاریزانێکت نییە وەرزەک چل گۆڵ تۆمار کات یاخۆ سی گۆڵ تۆمار کات تۆ یاریزانێک لەو شێوەیەت نییە ینی ئێستا بارساش تووشی ئەم کێشەیە بووە بۆ چونکە یاریزانێک نییە ئەوەندە گۆڵە تۆمار کات یاریەکانی بۆ یەکلاکاتەوە ینی یاریزان یەکلاکەرەوە زۆر زۆر گرنگە بۆ تیپەکان ئێستا تەنانەت لە ڕیال مەدرید ئێستا یاریزانێکی یەکلایکەرەوەی مەهاری یاخود جموجۆڵ نییە، ئێستا هازاردە هازارد پێکانی هەیە، بەڵام ڤینیسیۆس بەو شێوەیە نییە، بە تایبەت لە هێڵی پێشەوە کاتێک دەگاتە بەرامبەر گۆڵ بەو شێوەیە نییە، یانی مەترسی نییە. تۆ تۆ دەبێت کە بتەوێت خولێک بەدەست بێنی دەبێت دوو باڵی باشت هەبێ، یاریزانێکی باشت لە پێشەوە هەبێ، مەهاری بێ و گۆڵپارێزێکی باش. یانی لە ڕیال مەدرید ئەمساڵ دەتوانم باڵەکانیش وەک پێویست نینە، یانی کارفاخال ئەو پێکانە یانی لە ڕووی ئاستەوەش وەک پێویست نییە ئەمساڵ. بۆیە پێم کاک وانیە داروان باسی پێکهاتەکەی هێرشبەری پێکهاتەیەکی ڕیال مەدریدت گونجاو بێت کرد تەنانەت بۆ لالیگاش ئەگەر بەڵام لەسەر هێرشبەری ڕکابەرەکانی ڕیال خراپن. مەدرید بۆستین پێم وابێت لە خاڵێکا کە ئەگەر ڕیال مەدرید بەراورد بە بەرشەلۆنە وەک پێویست نەبێت هێڵی هێرشبردنەکەیەتی بۆ پێی کە لە ڕیال مەدرید تاکە یاریزانەکە بێت سەرکردایەتی ئەو هێڵە بکات بنزیمەیە بنزیمە بێت لەو پەڕی توانا و لەو پەڕی ئاستیا بێت ئەو کات ڕیال مەدرید لە ڕووی هێرشبردنەوە باش ئەبێت ئەگەر نا پێویستی بە هاوکاری ڕامۆس ئەبێت کە گۆڵی بۆ تۆمار بکات بینیمانە جگە لە لێدانە سەرەکانیش ڕامۆس لە کۆتایی وەرزی ڕابردوو دوای سەردەمی کۆرۆنا لە هێرشەکان ئەهاتە پێشەوانێ بەشداری هێرشەکانی ئەکرد و گۆڵی تۆمار ئەکرد جگە لەسەر ئەمەش پێم وابێ بەراورد بە بەرشەلۆنە خاڵی لاوازی ئاخر تا ڕادەیەک منیش لەبەرئەوەی لە منیش باس بەرشەلۆنە لەوە دەکەم تۆ تۆ ئەوەیە کە ناتوانی بە میسی پلانی تۆ سەرکردایەتی هێڵی هێرشبردنەکە تۆ ئەکا و ناتوانی بە یەکلاییکەرەوەشە پلانی و ئەوە لەگەڵ کە ئەوەشدا یاری ئەم بکەی کە وەرزە بە هێڵ بە تۆپی ڕاوەستان یاخود بە. بەڵێ. بە تۆپی ڕاوەستان یاخود بە بە لێدانی سزا یاخود بە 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 شێوازێکی یاریکردن کە شێوازێکی نادیار بێ تۆ خولێک ببەی یانی ئەگەر سەیری ڕیال مەدرید کەی لە دوای کۆرۆنا بە بە پلانێک یاری نەکرد کە ئەو پلانە بڵێن مەترسیدارە بۆی کە بتوانێت وەرزی داهاتووش پشتی پێ ببەستێ بە پلانێکی زۆر نادیاری یاریەکان یەکلای دەکردەوە بە گۆڵێکی بێ بەرامبەر یانی ئەمە نابێتە تیپێکی تۆقێنەر نابێتە تیپێک کە وەکو بڵێی تەمەنای ئەوە بکەی نازناوت بۆ بەدەست بێنێت. دروستە جا ویستم ئاماژە بەوە کەم بەڵام لە بەرامبەرا بەرشەلۆنە جگە لەوەی کە میسی یەکلایی کەرەوەیە و لامان کاتە ئەم وەرزەش کۆمان کاری لەسەر ئانسۆ فاتێ کردووە هەمان ڕۆڵی سەردەمی نیماری پێ ئەگێڕێ کە لەگەڵ لویز ئێنریکیا توانیبووی سیانێکی هێرشبەری بەهێز پێک بێن بەڵام لەگەڵ ئەوەشا ئێستا بەرشەلۆنە سیانە هێرشبەرییە مەترسیدارەکەی نییە، ئەوەی کە هەیە گریزمانە یارییەکە بۆتە کێشە بۆ یاریزانەکانی دیکەش کە ناتوانێت لە یاریگادا ڕۆڵی خۆی بدۆزێتەوانێ وەک هێرشبەری وەهمی یاری پێکات سوودی نییە لە هەمان شوێنی ئەتلەتیکۆ مەدرید وەکو هێرشبەری دووەم یاری پێکات ئەم یاریزانە ناتوانێت ئاستێکی بەرز پێشکات لەبەر ئەوەی گریزمان دەروونیەن یاریزانێکە تەواو ڕووخاوە ناتوانێت لەگەڵ شێوازی بەرشۆنەش خۆی بگونجێنێت بۆیە کەلێنەکەی بەرشۆنە لە هێڵی پێشەوانەی ئەوەیە کە سێ هێرشبەرە باشەکەی نییە و لە زۆر یاریشدا گریزمان خاڵی لاوازە و من پێم وابێت ترینکاو و پیدرۆ ئەو یاریزانانە نین لە کلاسیکۆیا بتوانن ڕۆڵی یەکلاییکەرەوە بگێڕن بەدەر لەوەی کە لەوانەیە گۆڵ تۆمار بکەن بەڵام ڕۆڵی یەکلاییکەرەوە جیاوازە لە گۆڵ تۆمارکردن بۆیە پێم وابێت ئەگەر بێمە سەر هێڵی ناوەند ڕیاڵ مەدرید باڵادەستترە لە بەرشەلۆنە لەبەرئەوەی کاسمێرۆ سەرکردەیەکی ڕاستەقینەیە لە هێڵی ناوەندا و سەرکردایەتی قەتعکردنەکانەکە لەو هێڵەدا و دواتریش ئەزموونی کروز و مۆدریچ و ڤاڵڤێردیش وەکو یاریزانێک کە دوو وەرزە لە یانەکەدا ئاستێکی بەرز پێشکەش دەکات ئەتوانن لە یاریگادا لە کاتی بەرگریکار لە کاتی بەرگریکردندا بەرگریکی ببنە پاڵپشتێکی زۆر باشی بەرگریکارەکان و چینی دووەمی بەرگری دروست بکەن لە پێشەوانەیە لە کاتی هێرشەکانیشدا بینیمانە مۆدریچ گۆڵی تۆمار کردووە ڤاڵڤێردی بەشداری گۆڵەکان ئەکات کروز بە هەمان شێوە و خودی کاسمیرۆش گۆڵ تۆمار ئەکات بەڵام ئەمە لە بەرشەلۆنەیە تۆ سەرنج بە نە دیۆنگ بەو ئاستەوە دەرەکەوێت، نە پۆسکێتسیش بەو ئاستی کاسمیرۆ دەرەکەوێت و کۆتینۆش ڕەنگە لەم سەرەتایەوە دەرفەتی پێدرابێت گۆڵی تۆمار کردبێت دەرکەوتبێت، بەڵام جارێ کۆتینۆ لە یارییە بەهێزەکاندا نەمانبینیوە کە ئەو یاریزانە لە یارییە بەهێزەکانی بەرشلۆنە لە ڕابردووشا ون بووە، بۆیە پێم وابێت جیاوازییەکان لە هێڵی ناوەنددا ڕیاڵ مەدرید باڵادەستترە، بەڵام لە هێڵی هێرشبردندا بەرشەلۆنە تا ڕادەیەک لە پێشترە. ئاماژەم بە نیگەرانییە کرد دارەوان، ئێوەش لە کۆتاییا هەستم کرد بەم قسانەی ئەخیری تۆش و بڕیاریش هاتنە سەرەو ڕای من، یانی من کە باسم لە ئەوە کردەوە کە کلاسیکۆ ڕەنگە دابەزێ یانی ڕۆڵی میسی نەمانی ڕۆڵی میسی لە بەرشلۆنە بەو شێوە کاریگەرە یانی گۆڵە زۆرەکانی بەرشلۆنە و سەرکردایەتیە لێشاوەکەی میسی کە لە چەند وەرزی ڕابردووە بینیومانە ئەمە لە بەرشلۆنەیا نەمێنێ چ چێژێک ئەمێنێ بۆ بەرشەلۆنە ئەگەر میسی ئەو ڕۆڵە کاریگەری نەمێنێ لەم تیپەیا؟ خۆی ڕاست دەکەی یانی مێسی کاریگەریی تەواوی هەوە بەڵام بەڵام ئەگەر سەیری شەش کلاسیکۆی ڕابردوو بکەین کلاسیکۆکانی ڕابردوو میسی ڕۆڵی نەبووە لە گۆڵ تۆمارکردن ئەمەش دەتوانم بڵێم وای کردووە کە کومانیش لە ئێستادا وەکو ڕاستە مێسی خاڵ یەکلاییکەرەوەیە قسە لەسەر نییە بەڵام مێسی ینی کومان دەتوانم بڵێم ئێستا کاری لەسەر ڕێگا چارەی جگە لە مێسی کردو ینی ئەگەر سەیری یاریەکانی کەش بکەی دەبینین بارسا ڕێگا چارەی جگە لە مێسیشی دۆزیوەتەوە یانی لە باڵەکان ینی ئەمن ئەو یاریەی کە لە چامپیۆنزلیگ بینیم کە بەرامبەر فێرنسڤارۆش بوو دەتوانم بڵێم خاڵێکی ئیجابی زۆر باشە بوو لە بارسا ئەویش زیندووکردنەوەی باڵی ڕاست بوو یعنی باڵی ڕاست لە بارسا چەندین ساڵە خۆمان زانین لە دوای دانی ئەلڤێسەوە کۆمەڵێک یاریزان هاتن بەڵام کەسیان نەیانتوانی وەکو بڵێ ئەو باڵە زیندوو بکەنەوە ئەوەی هەبوو تەنها مێسی بۆ ئەلبا ئەلبا پێکان بواە ئەو هەردوو باڵ نەدەما بەڵام لە لەو یاریە دەتوانم بڵێم خاڵێکی زۆر باشی کرد کە ئەویش کە یاریکردنی ترینکا و دیمبلی بوو پێم وایە دێستیش ئەگەر ئەلبا ئامادە بێت ڕەنگە ئەو ئەگەر لە سەرەتای یاریش نەبێت بەڵام لە نیوەی دووەم یاری پێ بکات ئەگەر بارسا بتوانێت ئەم باڵە زیندوو بکاتەوە، پێموایە کومان خاڵێکی زۆر زۆر گرنگی کردووە لە بارسا، دەتوانم بڵێم مێسی دووبارە وەکو بڵێی ئاستی بەرز دەبێتەوە و زیندوو دەبێتەوە وەک ئەوەی کە لەگەڵ دانی ئەلڤێس بینیمان چەند ساڵ ڕابردوو. من ئەوەی کە تێبینی یانی ئەوەی کە پێشبینی خۆم بێ هەست دەکەم مێسی دەرفەت باتە کۆمان بۆیە ئەمە قبوڵ بکا یانی ئەمە من وەکو پێشبینی کردنی خۆم ئەوکات ڕۆناڵدۆ لە ئامادەبوونیان لە ئاهەنگی باڵاندۆرا یانی وەکو سوپاسکردن سوپاسی میسی کرد کە. هاوکاری یەک بوون بۆی کە هەردووکیان ئاستی بەرزتر پێشکەش بکەن، بەڵام بیلفعل ئەو قسەی ڕۆناڵدۆ کردی لە ئێستایا تەواو هاتۆتە دی بەوەی کە ڕکابەری میسی و ڕۆناڵدۆ هۆکار بوو بۆی کە ئەم دوو ئەم دوو یاریزانە زۆر زۆر بە ئاستێکی بەرزەوە دەربکەون، ئەمە بمێننەوە جگە لە لەوەی ئاستەوە. ئەمە جگە لەوەی کە بە چێژتر و بەهێزتر یاری کلاسیکۆ بێتە بەرچاوی بینەر لەبەرئەوە من پێم وایە مێسی یانی دڵسۆزی یانی ئەوەی سەلمان میسی بەم بەم شێوازەی کە قبوڵی کردووە لە کۆمان لەبەرئەوەی بمانەوێ و نەمانەوێ مێسی سەروەریی هێندە گەورەی تۆمار کردووە من لە بەرنامەی بەرشلۆنەشا باسی ئەوەم کرد کە مێسی بەرشلۆنەی کردۆتە یانەیەکی گەورە لەبەرئەوەی دەستکەوتەکانی بەرشلۆنە پێش میسی لە دوای میسی زۆر جیاوازە ئەو دەستکەوتانەی میسی کە هێنای وای کرد کە بەرشلۆنە هێندە گەورە بێت لەبەرئەوە پێشبینی خۆم وایە قەناعەتی خۆم وایە ئێستە مێسی دەرفەتی یاوەتە کومان و بەرشلۆنە کە خزمەتیان بکا بۆ دڵسۆزی بۆ بەرشلۆنە هاوکاریان بێت تا چەند ئەم تیپە بەرەو گۆڕانکاریە چێ و هاوکاریان بکا دەنا بە پێچەوانەوە ئەگەر بەم شێوەیە بارودۆخ بەردەوام بێ پێناچێت میسی ئەم شێوازە یاریکردنەی بەرشلۆنەی قبوڵ بێ ئەگەر بە ئامانج نەگا. واتە تۆ پێت وابێت میسی لە مانگی یەک بەڵام ئەگەر بەم شێوازە خاڵێکی تر بەردەوام هەیە بێت. کاک محەمەد حەز دەکەم باس کەم ئەویش ئەوەیە کە کە مێسی تەمەنی گەورە بووە یانی ئێستا ئەو شێوازە یاریکردنە دەتوانم لە بەرژەوەندی مێسیە یانی ئەگەر بەو شێوازە یاری نەکات مێسی ناتوانێت یاری بکات 90 خولەک بۆ چونکە تەمەنی ئەو تەمەنە نییە کە پێشتر ینی زۆر بە ئاسانی لەو یاریزانی دەبوو ئەگەر باوەڕای سەرنج میسی بدەیت ئامانجی ئێستا بردنەوەی باڵۆن دۆر و بڕینەکانیشی وەکو خەڵاتە پێویست نییە ینی تاکەکەسییەکان پێشتر. نەبێ دارەوان بەس لێرەیا شتێکی زۆر گرنگ هەیە ئێمە ئەبێ ئەوەمان لەبەرچاو بێ میسی و ڕۆناڵدۆ ئامانجی یەکەمی بەشداریکردنی سەرەتای وەرزیان بردنەوەی خەڵاتە تاکەکەسییەکان و بوون بە باشترینی جیهانە لەبەر ئەم دوو یاریزانە ڕکابەری باشترینی مێژووەکەن ئا بەم ڕۆڵە میسی چ توانایەکی هەیە بۆی ڕکابەری بەدڵنیاییەوە. خەڵاتە تاکەکەسییەکان تەنانەت لە بکات؟ لێدوانەکەی ئەمڕۆش باسی کرد ئاخر مێسی. بەم شێوازە ئەتوانێ ڕکابەرییە بکا؟ بەم شێوازە پێم وایە ڕۆناڵدۆش هەمان شتە یانی ڕۆناڵدۆش بەو شێوازە نییە کە مێسی لێی بترسێ کە بتوانێت باڵۆندۆر بدا بەدەست بێنێ یانی پێم بەڵام وایە کاریگەرتر چامپیۆنز لیگ نییە؟ خاڵی یەکلاییکەرەوەیە بۆ باڵۆندۆر کاریگەرتر نییە لە هەرچەندە کە تیپەکەیە؟ وەرز ڕابردووش دابەش نەکرێ. لە ڕووی گۆڵ و بەڵێ. ئەسیستەوە کاریگەرتر نییە لە تیپەکەیا ڕۆناڵدۆ تا میسی؟ من باسی کومان ئەکەم باسی وەرزی ڕابردوو ناکەم کاریگەری دەرکەوتن لە گۆڵە یانی ئەو ڕێژە لە زۆرە گۆڵانەی ئێستادا بەرشلۆنە میسی ڕۆڵی ئەوتۆی هەیە ئەوە ڕۆڵی میسیە کە بیبینێ. نەخێر مە پێت دەڵێم یانی ئەوەی ئێستا مێسی ئەنجامی دەدا کومان پێم وایە کومان کار بیکە لەسەر بۆ کۆ تەمەنی بە مێسی کۆتا دەکات دەبێت سەرنجیش مێس دارەوان سوود لەگەڵ لە کۆتا مێسی وەرگری سەرنج بۆ ئێستا یاری کلاسیکۆ. ئێستا بەو شێوازە سوود لە مێسی وەردەگیرێ. تێکەڵی کەرۆ لەگەڵ کۆتا سەرنج قسەکەو تەواو کەو لەگەڵ کۆتا سەرنج لەسەر کلاسیکۆ لەبەی کاتم نەماوە. مێسی ئێستا بەو شێوازە یاریکردنە یانی تەنانەت لە لێدوانەکانی ڕابردووش باسم کرد یانی مێسی باسی کرد کە ئێستا من حەز دەکەم زیاتر بەشداری گۆڵ تۆمارکردن بکەم یانی خۆشی هەستی بەوە کردووە کە ناتوانێت وەکو پێشتر ڕکابەری گۆڵکاری لالیگا بکات یاخود گۆڵکاری پێڵاوی زێڕین بکات یان هەر شێوازێکی تر بۆیە پێم وایە ئێستا مێسی دەبێت بەو شێوازەی ئێستای کومان ڕازی بێت بۆ ئەوەی کە بتوانێت نازناوەکان بەدەست بێنێت چونکە بڵێن نەڵێن ئێستا شێواز یاریکردن گۆڕاوە یعنی پێشتر ئەگەر مێسی کاریگەریش تەواوی لەسەر تیپەکە بوایە بەڵام ئێستا دەبێت تیپەکە بە شێوازێک یاری بکات مێسی یەکێک بێت لە تیپەکە نەوەکو تیپەکە هەمووی لەسەر مێسی بوەستێت چونکە ئەمە بازێکی زۆر خراپ بوو بۆ بارسا لە سەنجی ساڵی ڕابردوو کە بینیمان. دەست خۆش کۆتا سەرنج بەس زۆر بە کورتی. ڕاستە کلاسیکۆ لە یاریگای کامپ نۆ ئەنجام ئەدرێت ئەمە هۆکارێکە بۆی بەرشلۆنە پاڵپشتێکی باشی هەبێت بەڵام ڕیاڵ مەدرید لە چەند ڕوویەکەوانێ لە پێشترم ئاماژەم پێکرد ئەگەر بێت و پێکان و کارتی سوور رێگر نەبن، پێم وابێت لەوانەیە ریال مەدرید بە جیاوازی گۆڵێک یان براوە بێت یان یەکسان بن لە یارییەکەدا، کە یەکسانبوونیش بۆ ریال مەدرید ناو کامپ نۆ دەستکەوتێکە لەم کەوابێ بۆ سەرەتای بینەرانی وەرزە. خۆشەویستیش لەگەڵ ئەوەی ئێمە ڕەدفعلی کۆمان زۆر مویمە لێرەیا بەڵام وەکو ئامادەیی بە کۆی ئامادەیی بۆ یاری کلاسیکۆ بۆ کۆی پێشبینی کردن بۆ یاری کلاسیکۆ ئێمە بڕوامان وابوو کە ڕیاڵ مەدرید دەرفەتی زیاتری بردنەوەی یاری کلاسیکۆیە بە حوکمی لە دەرەوەی یاریگای خۆش یاریەکە double chance یش بۆ ڕیاڵ مەدریدە واتە یەکسانیش دەبێتە ئەنجامێکی براوە بۆ ڕیاڵ مەدرید ئەڵقەی ئەمجارەی گفتوگۆی دەرەوەی یاریگامان پێشکەشکردن لەگەڵ هاوکارم بڕیار تاها هەروەها دارەوان حەمە ڕۆژنامەنووسی وەرزشی و سوپاس بۆ هاوکارانم لە ژووری کۆنتڕۆڵ سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون تا ئەڵقەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم دەست خۆش بڕیار گیان.